مامۆستا بنار ئیبراهیم حاجی لە دایکبووی هەشتامە لە زانکۆی سلێمانی تەواو کردووە بەشی کوردی لە 2004 لە 2004ەوەش لە پەیمانگەی هونەرە جوانەکان مامۆستای کوردیمە تا ئێستا بەردەوام 21 ساڵە خزمەتم هەیە لەو پەیمانگایە لە هەر سێ بەشەکان دەرسم وتۆتەوە ماوەی ساڵ و نیوێکە سەرۆکبەشی میوزیکم لێرە لە پەیمانگەی هونەرە جوانەکان خزمەتی تەلەبەکان دەکەم خزمەتی مامۆستاکان دەکەم هیوادارم ئافرەت ڕۆڵەکی گرنگی هەبی لە بەڕێوەبردنی کارەکانی چونکە ئافرەت سەرکەوتووە ئافرەت دایکە ئافرەت پیاویش گەشە پێ دەکات ئافرەت ڕۆڵێکی گرنگی هەیە لە هەموو دام و دەستگاکانی حکوومەتی هەرێم هیوادارم بەرەو پێش بچێ هیوادارم ئەو ئافرەتانەی کە لە ماڵەوەن و توانیان هەیە و لە بەڕێوەبردنی کارەکان بێنە پێشەوە و لە دام و دەستگا حکوومیەکان کار بکەن و بۆ بەڕێوەبردنی کارەکانیان و ئافرەت ڕۆڵێکی گرنگی هەیە لە کۆمەلگای ئێمە دەتوانێت پێشکەوێت دەتوانێت کۆمەلگا پێش بخە دەتوانێت ڕۆڵەکان بە سەرکەوتووی بەڕێوە بەرێت من کە وەک خۆم ساڵ و نیوەکە سەرۆکبەشی میوزیکم لە پەیمانگەی هونەرە جوانەکان کارەکانی خۆم زۆر بە جوانی بەڕێدەبەم و هەمهانگیم هەیە لەگەڵ مامۆستاکان و لەگەڵ خوێندکارەکانم هیوادارم هەموو مامۆستایەک و هەموو ئافرەتێک چاو لە ئافرەتانی سەرکەوتوو بکە بۆ وەڵا وەک خۆم کە مامۆستا بووم ئەوەندە ئەرکەم لەسەر نەبوو بەس لەوەتی بوویتمە سەرۆکبەشی میوزیک ئەرکەکەم زیادی کردووە بەیانیان زوو لێرەمە و دەبێت تا کاتەچی درەنگ لێرە بووم و ئاگام لە تەلەبەکانم بێت و هەر کێشەکە بێ دەبیلۆیان حلکەم و لەگە مامۆستاکانیان شانبەشانی مامۆستاکانیان هاوکاری یەکتر بن و چەند چالاکێکمان هەیە ئەمە تەلەبە و مامۆستا وەک هاوڕێ لەگەڵ یەک کار دەکەن و بۆ ئەوەی پەیمانگاکە بەرەو پێش بەری من تارە ئامانج لە پەیمانگەی هونەرە جوانەکان بەشی موزیک مەرحەلەیەک من موزیک مەڵبژار لەبەر ئەوەی دەتوانم ئێمەش ئافرەتین دەتان وەکو پیاوان شانبەشانی پیاوان بتانین موزیک بژەنین و بەشدار بین لە کارە هونەریەکان و زۆر سوپاسی سدنار دەکەم کە سەرۆک بەشمانە زۆر هاوکارمانە بەتایبەت مامۆستایەکان کە زۆر پاڵپشتیمان دەکەن بۆ بەرە پێشچوونمان لە هونەر مامۆستا زۆر پڕ ئەزموونمان هەیە کە یارمەتیمان دەدەن بۆ بەرە پێشچوونمان سوپاسی سەرەتا سڵاو من هیلیا محەممەد لە ڕۆژهەڵات هاتوومەوە ئێستا لە ئێرە لە خوێنم لە بەشی مۆسیقا و دەتانم دەستخۆشی سبنا بکەم کە چاو لەو دەکەین ئێمە زۆر باشە مامۆستایەکی و ئەتان بڵم ئافرەت ڕۆڵێکی گرنگی هەیە لە کۆمەلگا ئەبێ هاوشانی پیا و هەڵدەن لە کار و چالاکیەکان و ئەتان بڵێن ئێرە بەشی مۆسیقایەوە ئەڵێن نابێ ئافرەت لەو بەشە بێ یان پیان شتێکی عیبەیە بەڕای من بەس نا شڵاکەتان بگۆڕن و ڕوو لە پەیمانگا بکەن بۆ ئیلان ئەبێ پیاوەکان بەناو کۆمەلگا ناویان هەبێەوە دەبێ بەشی مۆسیقا ئافرەتەکانیش تێدا بێ لە کارەکانی تریش نەکات بەشی مۆسیقا خۆشحاڵم بە هاتنتان